بەڕوبەری گشتی فرۆکخانی و دەوڵەتی سلێمانی ئاماری ساڵی ڕابردوو گەشتە ئاسمانیەکانی فرۆکخانەکەی ئاشکرا کرد. بە پێو ئامارە هەرچەندە ژمارەی دەرچوانی فرۆکە لە فرۆکخانەکەوە بەراورد بە نیشتنەوەی فرۆکە کەمتر بووە، بەڵام ژمارەی گەشتیارانی ڕۆشتوو لە گەشتیارانی هاتوو زیاتر بووە. 251243 گەشتیاری هاتوو بەرامبەر بە 274650 گەشتیاری ڕۆیشتوو کە دابەش ببوون بەسەر 1234 فڕۆکەی ڕۆیشتوو 4234 فڕۆکەی هاتوو. ئاماری ساڵی 2016 فڕۆکەخانەکە بوو کە بەڕێوەبەری گشتی فڕۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا خستی ڕوو. لە ساڵی ڕابردووە 525993 کەس فرۆکەخانەی سلێمانی بەکارهێناوە بۆ هاتن و ڕۆشتن. 525993 کەس بە بەراورد لەگەڵ ساڵی پارە ڕێژەکە تەقریبەن کەمتر بووە لە ڕێژەی پار لەبەر ئەو هۆکاری کە وتماوە بۆ قەیرانی دارایی و کەمکردنەوەی سەفەر لەیان هاوڵاتیانی ئێمەوە. هەر بە پێی ئامارەکەی فرۆکەخانەی نێودەوڵەتی سلێمانی کە بەڕێوەبەری گشتی فرۆکەخانەکە ئاشکرای کرد لە ساڵی 2016دا لە ڕێگەی بەشی کارگۆی فرۆکەخانەکەوە 19980 تۆن مەواد و کەلوپەلی جۆراوجۆر هەناردە و هاوردەی هەرێمی کوردستان کراون. فرۆکەخانەی سلێمانی و ساڵی ڕابردوو 369 کەس سنوورداش کراونەوە بە هۆکاری جیاواز جیاواز. لە فرۆکەخانەی سلێمانی ئەو زانیاری کە بەدەست بە نیشتنگی فرۆکەخانەی سلێمانی گەشت 1595 کەس گەڕاونەتەوە بە یەکجاری بۆ شاری سلێمانی. تایر عەبدوڵا بەڕێوەبەری گشتی فرۆکەخانەی سلێمانی ئاماژەی بۆش کرد لە ساڵی 2016دا 2884 ڤیزا دراون، ئەمە جگەلەوەی 1500 کەس لە ڕێگەی فرۆکەخانەی سلێمانیەوە گەڕاونەتەوە هەرێمی کوردستان. لە فرۆکەخانەی سلێمانیە بەڕێوەبەریادی تەندروستی هەیە بۆ چارەسەرکردن و کۆنتۆلکردنی باری تەندروستی فەرمانبەران و گەشتیار و ئەو کەسانی کە دێنە فرۆکەخانەی سلێمانی. ساڵی ڕابردوو 7488 نەخۆشیان بینیوە بە فەرمانبەران و گەشتیار و ئەو کەسانی کە فرۆکەخانەی سلێمانیە بەکارهێناوە. تایر عەبدوڵا ڕاشی گەیان لەگەڵ ئەوەی ساڵی 2016 ساڵێکی دژوار بووە بۆ ئەوان و ئاستەنگی زۆریشان لە ڕووی ئیداری و ڕەچاونەکردنی بەرژەوەندی فرۆکەخانەکانی هەرێمی کوردستان لە دەستەی فرۆکەوانی هەبووە، بەڵام لەسەر ئاستی فرۆکەخانەکانی عێراق فرۆکەخانەی سلێمانی پلەی کەمی بەدەست هێناوە. دەریا کامەران، کەرکووک، سلێمانی.